بەڕێزان پێناسە و شوناسی کۆمەڵی ئیسلامی بابەتێکە کاتی زۆری دەوێت ئەگەر بمانەوێ حەقی خۆی بدەینێ، بەڵام من هەوڵ دەدەم زۆر بە پوختی و بە گوشراوی ئەو بابەتەتان پێشکەش بکەم کە کۆمەڵی ئیسلامی چییە و چی دەوێ و لە چێ پێکاتووە و بیرروڕای چۆنە، بناغەی کاری چۆنە، بنەماکانی ئیش و کاری چین، ئامانجی چییە، هەڵوێستی چۆنە. هەموو ئەوانە هەوڵ دەدەم لە حەوت تەوەردا عەرزی ئێوەی بەڕێز و خۆشەویست بکەم. تەوەری یەکەم براو خوشکانی بەڕێز بریتە لە پێویستی بوونمان. چ شتێک وا دەکا کە ئێمە بوونمان پێویست بێت؟ دیارە ئێمە لێرە قسە لە کۆمەڵی ئیسلامی دەکەین، بەڵام فراوانتریش دەتوانین بڵێین بەڵگەکانی پێویستبوونی کار و پرۆژەی ئیسلامی لە نێو ئەو کۆمەڵگای ئیسلامیانەدا، ئەو کۆمەڵگانی کە مسلمان نشینن چین، یعنی چی شتێک وا دەکا کە مسلمانان بە پێویستی بزانن لە نێو خۆیاندا کەسانێک هەبن هەڵسن بە کار و پرۆژەی ئیسلامی، هەڵسن بە کار و چالاشی ئیسلامی لە حاڵێکدا کە خەڵک مسلمانە، کۆمەڵگاکان مسلمانن. دەتوانین زۆر شت لەو بارەوە بڵێین براو خوشکانی بەڕێز، بەڵام ئەوەندە کە خوا سوبحانه وتعالى لە سوورەتی شوڕادا دەفەرمێت شرع لكم من الدين ما وصى به نوحا والذي أوحينا إليك وما وصينا به إبراهيم وموسى وعيسى أن أقيموا الدين ولا تتفرقوا فيه كبر على المشركين ما تدعوهم إليه الله يجتبي إليه من يشاء ويهدي إليه من ينيب. أما آية مباركة كمن ما بستم في أمر السيتي كذا فرمي أن أقيموا الدين ولا تتفرقوا فيه، ئاین بەرپا بکەن و تێیدا پەرتەوازە مەبن. لەسەر مسلمانان پێویستە ئاینی خوا، بەرنامەی خوا لە ژیانی خۆیاندا بەرپا بکەن و تێشیدا یەکگرتو و یەکدەنگ و یەکڕەنگ بن و تێیدا پەرتەوازە و بەش نەبن. ئەگەر تەماشای چ کۆمەڵگای خۆمان چ کۆمەڵگاکانی مسلمانان بەگشتی بکەین، دەبینین کە ئاین و بەرنامەی خوا تێیاندا بەرپا نەکراوە، بە پێوە نییە. ئەن ئەقیم الدینە، ئاین بەرپا بکەن، ئاین ڕابوەستێنن، با بە پێوە بێت. ئێمە گەر تەماشای کۆمەڵگاکانی مسلمانان بکەین، هەر لە ڕۆژهەڵات و تا ڕۆژئاوا لە سەر و تا خوار و دەبینین کە بەڵێ خەڵکەکە مسلمانە، بەڵام ئاین لە ژیانی ڕۆژانەیاندا، لە ژیانی ڕۆژانەیان، واتە لە بواری فیکری، بواری ئابووری، کۆمەڵایەتی، سیاسی، فەرهەنگی ئاین بە پێوە نییە. ئەوە یەک کە دەبێ لەسەرمان پێویستە ئاین بەرپا بکەین. لەسەر چێ پێویستە؟ لەسەر تاکتاکی مسلمانان پێویستە. بەڵام کاتێک کە مسلمانان لە ئاینەکەی خۆیان دوور کەوتونەوە، چ وەکو لێتێگەیشتنی بە چاچی، چ وەکو پێوە پابەندبوونی بەڕاستی، ئەوانەی کە خوا سوبحانه وتعالى هۆشیار و بێداریان دەکاتەوە، دەبێتە ئەرکی سەرشانیان سەرەتا وەکو فەرزی کیفایە، بەڵکو هەندێک جار وەکو فەرزی عەین کە قۆڵی لێ هەڵماڵن، هیمەت بکەن، کار بکەن بۆ ئەوە کە ئەو فەرمانی خوا جێبەجێکەن، ئاینی خوا بە پێوە بێ، ئاینی خوا بەرپا بکەن، ئاینی خوا سوبحانه وتعالى بە شێوەیەک بێ کە کار و باری ژیانیان بەڕێوە بەرێت، دینیان کاڵای باڵای ژینیان بێ، ژینیان بەپێی دینیان بەڕێوە بچێت. پاشان لە ئاەتی ژمارە 104 سوورەتی ئالی عیمراندا خوشکانی بەڕێز و برایانی بەڕێز، خوا سوبحانه وتعالى زۆر بەڕوون و ڕاشکاوی دوای ئەوەی کە مسلمانان دەدوێنێت بەگشتی
و فەرمانیان پێدەکا بە دەستگرتن بە ڕێسمانی خواوە دوایی دەفەرمێ وەلتەکم منکم ئومەة یدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون ولنيو إيودا كومالك هبن با کۆمەڵێک هەبن یاخود ئێوە کۆمەڵێک بن بانگەواز دەکەن بۆ چاکە فەرمان بە شتە پەسەندەکان دەکەن ڕێگری لە شتە ناپەسەندەکان دەکەن هەر ئەوانش سەرفرازن هەموو کار و پرۆژەی ئیسلامی دێتۆ نێو ئەو سێ مفرەدەیە یا بانکردنی خەڵکە بۆ چاکە کە چاکترین چاکە بریتێ لە خوا بە یەکگرتن هەروەکو خراپترین خراپە بریتێ لە هاوبەش بەخوا پەیداکردن و لە دوای تەوحید باشترین چاکە بریتێ لە دادگەری و خراپترین خراپە بریتێ لە زوڵم کەواتە دەبێ تەوحید فەرمانی پێ بکرێ شرک ڕێی لێ بگیرێ عەدل بچەسپێندرێ زوڵم ڕیشەکێش بکرێ و هەموو ئەو مفرەدانەی دیکە کەواتە بانگەواز بۆ چاکە فەرمانکردن بە شتە پەسەندەکان ڕێگریکردن لە شتە ناپەسەندەکان بانگەوازکردن بۆ چاکە ئەوەی کە کارێکی زیهنی و فیکریە زیاتر بەڵام فەرمان و نەهی ئەمر و نەهی یەأمرون بالمعروف وینهون عن المنکر ئەوە لە ڕاستیدا بریتێ لە کارێکی پراکتیکی و تەطبیقی و جێبەجێکردن لەسەر ئەرزی واقع هەموو کار و پرۆژەی ئیسلامی دێتوانێ ئەو سێ بازنەیە کەواتە ئەوانەی کە دەیانەوێت نیشانەی پرسیار بخەنە سەر بوونی لایەنە ئیسلامیەکان لە ڕاستیدا لە جەوهەری دین تێنەگەیشتوون دەبێ ئەوانە چاو بە خۆ دابگێڕنەوە کە ئەو تێگەیشتنەی ئەوان بۆ دین ئەو دینێ لە مێشک و زەینی ئەواندا هەیە کام دینێ ئەو دینەیە کە خوای پەروەردگار بە پێغەمبەری خاتەمدا محەممەد صلى الله عليه وسلم ناردوێتی كذا فرمي هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا خوا پیغمبری خوی ناردو به هدایتەوە بۆ تاکەکان و دین الحق بەرنامەی ڕاست بۆچی تاکو بەسەر هەم بەرنامەکاندا سەری بخا ئیسلام هاتووە باڵا دەست بێ هاتووە هەژمونی هەبێ هاتووە کە زاڵ و باڵا دەست بێت نەک بۆ ئەوەی زوڵم لە خەڵک بکە بۆ ئەوەی زوڵم لە خەڵک مەنعکە ئەگەر ئیسلام دەسەڵاتی هەبێ بە خەڵک دەڵێ لا ئیکراهە فی الدین بە خەڵک دەڵێ لەکم دینوکم وەلیە دین بەڵام کە ئیسلام دەسەڵاتی نەبێ وەکو دەبینین کە کاتی خۆی لە ئەندەلوسی کاتی خۆی کە مسلمانان 800 تێدا حکمڕان بوون ئیسپانیای ئێستا هەتا مسلمانان دەسەڵاتیان هەبوو جوولەکە بە دینی خۆیان بەڕێوە دەچون نەسڕانی بە دینی خۆیان مسلمان بە دینی خۆیان دەگەڵ مسلمانان دەسەڵاتیان نەما دوای 800 ساڵ لە ئیسپانیای ئێستا چی لێ هات جوولەکە دەرکران مسلمانانیش خراونە نێوان دوو بژاردەوە مسلمانان کە بە چەند ملیۆن دەژمێردران دوای 800 ساڵ تەمەن لەوێ خران نێوان دوو بژاردەوە یان دەبێ هەڵگەڕێنەوە یان دەبێ بارکەن سەرەتا دەیانگوون یان دەتانکوژین یان دەبێ ببنن نەسڕانی کاتێک ئیسلام دەسەڵاتی نابێت بەو شێوەی لێ دێت و بوونی کاری ئیسلامی برا خوشکانی بەڕێز بۆ وەزعی ئێستای ئومەت زۆر ڕوون و ئاشکرایە کە ئەوەی کە دەڵێ ئیسلام پێویستی بە ڕێکخستن نییە بە کار و پرۆژەی سیاسی نییە پێویستی بەوە نییە کە مسلمانان هەوڵدەن بۆ ئەوەی دینەکەیان ببێتە سێبەری ژینەکەیان دیارە دەیانەوێت مسلمانان و ئێستا چۆنن لەوەش خراپتریان لێبێت بزانن یان نەزانن زۆر زانانە یاخود نەزانانە ئەوە دەرەنجام و سەرنجامەکەیت پاشان ئەگەر تەماشای لایەنە ئیسلامیەکان بکەین بە گشتی لە دنیادا و لە وڵاتی خۆماندا بە تایبەت و بە چاوی خەیاڵ بیهێنینە بەرچاوی خۆمان ئەگەر ئەو لایەنە ئیسلامیانە نەبوونایە ئەگەر کاتی خۆی ئەبولەعلای مەودودی لە پاکستان نەبوایە لە شیفە قاڕەی هیندی و حەسەن بەنا لە میسر نەبوایە و سەعید نوڕسی لە تورکیا نەبوایە و هەروەها باقی زانانی دیکەی ئیسلام لە پێشواندا و لە دوایوان نەبوونایە دەبوو ئێستا وەزعی مسلمانان چۆن بێ
ئێستا کە ئەو کەڵە پیاوانە ئەو هەموو فیداکاریە کە کراوە ئەو هەموو هەوڵ و خەباتە کە ئەنجام دراوە واش وڵاتی مسلمانان پڕ کراوە لە بیری نائیسلامی و پڕ کراوە لە عەلمانیەت و پڕ کراوە لە فەساد و لە ئیلحاد و لە زوڵم و ستەم و قۆرەخکاری و خراپەکاری ئەگەر پەڵە هەورێک بە ئاسمانیەوە نەبووایە و دەبوو مسلمانان چیان لێ هات باید چۆن زیاتر سەریان لێ شێوا باە و چۆن زیاتر کۆمەلگا مسلمانەکان لە نێوەڕۆکی خۆیان خاڵی کرابانەوە. بێمە سەر تەوەری دۆم چۆنیەتی بوونمان ئێمەی کۆمەڵی ئیسلامی دەڵێن دەبێت چۆن بین. ئێستا قسەیەک هەیە بەسەر هەندێک لە زارانەوە دەکرێ و دەگوترێ کە وا باشە کاری سیاسی و کاری بانگەواز لێک جیا بکرێتەوە. جارێ من پێش هەموو شتێک دەڵێم کە کار و پرۆژەی ئیسلامی زۆر لەوە فراوانترە کە لە بانگەواز و لە چالاشی سیاسی و کاری سیاسیدا کورت هەڵبێ. پێش هەموو شتێک کار و پرۆژەی ئیسلامی بریتە لە بوونناسی و جیهانبینیەکی سربەخۆی خۆی، پاشان بریتە لە ئیمان و عەقیدە، دوایی بریتە لە تەزکیە، بریتە لە پەروەردە، بریتە لە ڕاگەیاندن، ئەمجا بریتە لە بانگەواز، دوایی بریتە لە چالاشی کۆمەڵایەتیەکان، خەمخۆری کۆمەڵایەتی، بریتە لە هەوڵدان بۆ چەسپاندنی داد، هەوڵدان بۆ نەهێشتنی ستەم، هەموو جۆرەکانی ستەم، ستەمی ئابووری، کۆمەڵایەتی سیاسی، نەتەوایەتی. دوا ئاڵقەی کار و پرۆژەی ئیسلامی بریتە لە کاری سیاسی و لە ڕاستیدا کاری سیاسی جموجۆڵی سیاسی دەرەنجامی مفرەدەکانی دیکەی کار و پرۆژەی ئیسلامیە. یعنی ئەگەر کۆمەلگایەک خەڵکەکەی خاوەنی بوونناسیەکی ئیسلامی نەبن، خاوەنی جیهانبینێکی ئیسلامی نەبن، خاوەنی ئیمان و عەقیدەیەکی ئیسلامی نەبن، خاوەنی عیبادەت و خواپەرستی نەبن، خاوەنی تەزکیەی نەفس نەبن، پەروەردە نەکرابن، تێنەگەیەندرابن، شارەزان نەبووبن، ڕوحی فیداکاری و خەباتژێڕیان نەبێت، چۆن واقعە سیاسیەکەیان بەو شێوەیە دەبێت کە شەریعەت دەیەوێت و بۆ شێوە دەبێت کە خوا فەرمانی پێ کردووە کە دینی تێدا بەرپا ببێ. بۆیە لێکجیاکردنەوەی بانگەواز و کاری بانگەواز و کاری سیاسی ئەگەر بەو مەبەستە بێ کە ئێمە هەر کەسە چی باش دەزانێت ئەوە ئەنجامدا، وەکو عەلی کوڕی ئەبی تاڵیب خوا لێ ڕازی بێ گوتوویەتی قیمەت كل امرئ فيما يحسنه، نرخی هەر کەسێک لەوەدایە کە باشی دەزانێ ئەگەر لەو چوارچێوەیەدا بێت بە هەر حاڵەوە دەگونجێ هەندێک خەڵک خەریکی بانگەواز بێ، هەندێک خەریکی کاری سیاسی بێ، بەڵام بە تاکید کار و پرۆژەی ئیسلامی زۆر لەوە فراوانتە هەرەوەن دەبێت. ئەدی چێ مسلمانان شارەزاکە لە حەڵاڵ و حەرام، چێ مسلمانان شارەزاکە لە قورئان لە سونەتی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام، چێ مسلمانان تەزکیە بکە، چۆن مسلمانان پەروەردە بن و پاشان پەیوەندی کۆمەڵایەتیەکان و پاشان ئاگاداربوون لە خێزان و چارچێوەی خێزان. ئێمە گەلێک بوار و ڕەهەندمان هەن کە کار و پرۆژەی ئیسلامی دەیانگرێتەوە و وەکو گوتم ئەگەر لەو ڕۆ بێت کە هەر کەسە چی باش دەزانێ بیکە، هاوڵانیش خوا لێیان ڕازی بە وایان کردووە. معادی کوڕی جەبەل لەوەدا کە تێیدا شارەزا بووە زیاتر جەختی لەسەر ئەولایانە کردووە، ئەبوو موسای ئەشعەری جەختی لەسەر ئەولایانە کردووە کە زیاتر تێیە شارەزا بووە، خالیدی کوڕی وەرید لە بواری خۆیدا، ئەوی دیکە لە بواری خۆیاندا، خوا لێیان ڕازی بێ. بەڵام هیچ کامیان نەیان گوتووە ئیسلام بریتیە تەنیا لەو شتە. ئەو دەردەی ئێستا مسڵمانان پێوە گرفتار بوون کە هەندێکی ئیسلام تەنیا لە زیکر و فیکردا دەبینێ، لایەنی ڕوحانیەت و معنەوی، یەک تەنیا ئیسلام لە لایەنی سیاسیدا دەبینێ، یەک تەنیا ئیسلام لە جەنگ و جیهاددا دەبینێ، و دیکە تەنیا ئیسلام لە لایەنی پەروەردەییدا دەبینێ، یەک تەنیا لە بانگەوازدا ببینێ. ئەوە حەقیقەت براو خوشکانی بەڕێز ئەوە شتێکە کە خوا سوبحانە وتەعالا لە مسڵمانانی قەدەغە کردووە تووشی ئەو حاڵەتە ببن. وەکو دەفەرمێت ولا تكونوا من المشركين من الذين فرقوا دينهم وكانوا شيعا كل حزب بما لديهم فرحون. خوا دەفەرمێت لە هاوبەش بۆ خوادانەران مەبن، ئەوانەی ئاینەکەیانیان بەش کرد هەر کۆمەڵە بۆی کە خۆی لەسەرێتی بەوە دڵخۆش. ئەوە دەردی مشریکەکانە.
أو لسورة الروم ده ولا سورة أنعام ده خواهي برقار ده فرمي إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء دیارە ڕووی دواندن لە پێغەمبەری خاتەمە محەممەد صلى الله عليه وآله وسلم دا فەرمێ ئەوانەی ئاینەکەی خۆیانیان پارچە پارچە کردووە و خۆشیان بوونە تاقم تۆ هیچ پەیوەندیت پیانەوە نییە. ئایا کەسانێک کە بانگەشەی ئەوە دەکەن دەیانێت بۆ شێوەیە مسلمانان وایان لێبێت دوای کەس لە کەس حاڵی نەبێت وەکو ئێستا بەداخەوە هەندێک مسلمان بە خەتێکی باریکدا ڕۆشنیشکە بە خەتێکدا هەندێک بە خەتێکدا هەلێک حاڵی نابن. لە ڕاستیدا ئەگەر کەسێک بتوانێ هەموو باری ئیسلام هەڵگرێت دەبێ هەڵیگرێ، بەڵام ئەگەر کەسێک نەیتوانی تەنیا بەشێک لە بارەکەی توانی ئەوە لا یکەلیف الله نەفسا ئیلا وسعها، بەڵام ئەوە نابێت بکرێتە بەڵگە و پاساوی ئەوەی کە مسلمانان دەبێ هەر کەسە خەریکی شتێک بێ و هەر کەسە بە دۆڵێکدا بڕوە. یاخود کاری سیاسی و بەتایبەت کاری بانگەواز لێک جا بکرێنەوە. ئێمە نەک کاری سیاسی دەوڵەتەکەشمان کە ئەگەر بۆماندا بمەزرێ لە هەرێمی کوردستانیا لە هەر شوێنێکی دنیا قەوارە سیاسیەکەش کە دادەمەزرێ هەر بۆ ئەوەی خەڵک لە خوا نزیک خواتەوە. وەکو عومەری کوڕی عەبدولعەزیز ڕەحمەتی خوای لێبێ یەکێک لە والیەکانی نامەی بۆ دەنووسێ دەڵێ ئەی گەورەی بڕواداران، لەبەر ئەوەی کە خەڵکێکی زۆر لە خاوەن کتێبەکان لە جوولەکە و نەسرانیەکان مسلمان دەبن کە مسلمانیش بوون سەرانەیان لەسەر لا دەچێت، ئەگەر جەنابەت ڕێگەمان بدەی با بڕیارێک دەرکەین ئەگەر ئەهلی کتاب مسلمانیش بوون با سەرانە هەر بدەن، چونکە خەزێنەی دەوڵەت خاڵی دەبێتەوە بەو شێوەیە. عومەری کوڕی عەبدولعەزیز پیاوێکی مبارەک بووە، پیاوێکی زاهید و عابید و عادل بووە، حوکمڕانێکی باش بووە. لە سەردەمی ئەودا خەڵکێکی زۆر مسلمان دەبوو لە نامسلمانەکان بە تایبەتی لە جوولەکە و نەسرانیەکان. جا دەڵێ بۆ ئەوەی بەیتولماڵ خاڵی نەبێتەوە با بڕیارێک دەرکە کە ئەوانە گەر مسلمانی دەبێت سەرانە هەر بدەن. عومەر خواری ڕازی بێ بۆی دەنووسێت نامێکی درێژی بۆ دەنووسێت کورتەکەی دەڵێ إن الله تعالى بعث محمدا هاديا ولم يبعثه جابيا. خوا محەممەدی ناردووە هیدایەت دەربێ ڕێنمایی کەر بێ، نەی ناردووە پیتا کۆکەرەوە و باج و خەڕاج کۆکەرەوە بێ. دوای لە درێژەی نامەکەدا دەڵێ خوا ئەو فەزڵە لەگەڵ عومەر دەکا لە سەردەم و لە ڕۆژگاری ئەودا خەڵک مسلمان ببێ، خۆزگەم من و تۆ ناچار دەبین کرێکاری بکەین بۆ خۆمان بژێنین، بەیتولماڵ هیچی تێدا نەبێت، تەنیا مەعاشی من و تۆشی تێدا نەبێت.